واتە کاکجانە کاتێ لە خۆشیە کاتێک پیوتم ئەم شو لایڤە بێ بخۆم پێمە دوتم خوا کاکجانە لایڤ بێرەوە لە خۆشیە وا بە دڵخۆشی سعیمە کرد هەر نەبووە باز بۆ خوا مادەم وایە کاتە شوگی باسم کردو هەرەوەڵا وڵی براکەم ڕوا بێ حەز دەکەم من دووری هەمی خۆشە ئەوەرە چتە سەرەوە وەرەم شو جێومێسە شێت یەکەم ناڵم هاستە بێت هەوار تەپتیکاڵی SMG وەرە باوکەم ئەم شەو کەسی لێ نەکۆمنت کنێتەوە منی داوا بێکەم و کۆمنتەوە برا